کارە خێرخوازییەکانی گرووپی کۆمپانیاکانی قەیوان لە 2020 دا. بەشدار دەبین لە کەمکردنەوەی موعانات و کێشەی خەڵکیدا. هاوکار و پشتیوان و هەماهەنگێکی زۆر باشی چینی نەدار و. قەیوان بوو بە هیوایەک بۆ ماڵە هەژارەکان. کەلار، کفری، خانەقین و ناحیەکانی سنووری ئیدارەی گەرمیان. سووتەمەنی ناردووە بۆ ئەو ماڵە هەژار و کەمدەرامەتانە و. هاوکاری خەڵکی کەمدەرامەت بوون، هاوکاری حکومەت بوون. پڕۆژە خێرخوازیەکانی قەیوان خزمەتێکی زۆر زۆر گەورە بە شاری سلێمانی ئەکا. بەردەوام چاوی لە سنووری پارێزگای هەڵەبجە بووە. هاوکارییەکانیان بە بەردەوام لە ڕێگای ئێمەوە هەم لە ئیدارەی ڕاپەڕین گەیشتووە بە دەستی خەڵکانێکی خاوەن پێداویستی. هەرێمی کوردستان لە ماوەی شەش ساڵی ڕابردووە بە قۆناغێکی سەختی داراییە تێپەڕی، قەیرانی دارایی و ئابووری کاریگەرییەکی قورسی لەسەر بژێوی هاونیشتیمانیانی هەرێمی کوردستان دروستکردووە، ئاستی بژێوی خەڵک ساڵ لە دوای ساڵ بەرەو خراپتر دابەزی. لەم بارودۆخەیا گروپی کۆمپانیاکانی قەیوان بەردەوام ئەو دەستە ئەمین و بەخشندەیە بوو کە نەخۆشی و ناخۆشییەکانی بەشێک لە خەڵکانی کەمدەرامەت و خاوەن پێداویستیە تایبەتیەکانی گرتە ئەستۆی خۆی. بەناوی خوای گەورەو میهرەبان، کاری خێرخوازی یاخود کاری چاکەخوازی یەکێکە لەو کارانەی کە لە بنەما جوان و دیارەکانی کۆمەڵگەی مرۆڤایەتیە و لە لایەکی تریشەوە لە ڕووی دینی و لە ڕووی دینی ئیسلامەوە ئەهمیەت و گرنگی گەورەی پێدراوە. ئەگەر سەیر بکەین لە سورەتی بەقەرەدا لە ئایەتی دووهەمدا دەفەرموێت، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناهم ینفقون، واتە ئەو کەسانەی کە کاری چاکە دەکەن و لەو ڕزقەی کە هەیانە دەبەخشن بە کەسانی سەرکەوتوو و کەسانی ڕێزلێگیراو خوای گەورە ناوی بردوون. بۆیە کاری دەستگیرۆیی کردنی هەژاران، دەستگیرۆیی کردنی خەڵکی خۆت یەکێکە لەو کارانەی کە پاداشتی دنیایی هەیە و پاداشتی قیامەتیشی هەیە. بۆیە ئێمە لە ڕوانگەی هەردوو لایەنەکەوە باوەڕمان وایە کە دەبێ هەموو یەکێکمان وا سەیری کۆمەڵگە بکەین کە کەموکورتی خەڵکانی تریش برا و خوشکەکانت بە هی خۆت بزانی و جارێکی تریش بەڕێوەبردنی کۆمەڵگە بە شێوازی دەستەجەمعی و کاری پێکەوەیی ئەرک و قورسیەکانی سەرشانی ئەوانی تر کەم دەکاتەوە. بۆیە ئێمە لەو چوارچێوەیەدا یەکێک لە کارەکانی کۆمپانیامان بەشی خێرخوازییە. کە زۆر گرنگی هەیە لە لای ئێمە و زۆر ئێمە گرنگیمان پێداوە و ئینشاڵا ئێمە ساڵانە لە ناو ئەم بەشەدا ئەوەندەی بۆمان بکرێ ئەوەندەی بتوانین دەستمان بە هەر کوێک بگات بە هەر هەژارێک لە هەر شوێنێکی وڵات بگات درێغی ناکەین و بەردەوامە بین لە پشتیوانیکردنی ئەم بەشە و ئەوەندەی خوا ڕزقمان بدات بە پێی مەبدەئی دینی خۆمان بەشدار دەبین لە کەمکردنەوەی معانات و کێشەی خەڵکیدا. لە ساڵی 2020 دا گروپی کۆمپانیاکانی قەیوان وەک بەرپرسیاریەتیەکی کۆمەڵایەتی و ئاینی و مرۆیی هاوکاری بەخشیوەتە 26134 خێزانی کەمدەرامەت، هاوکارییەکان بەم شێوەیە دابەش بوون. 1024 خێزانی کەمدەرامەت لە هەردوو پارێزگای سلێمانی و هەڵەبجە مووچەی بەردەوامیان بۆ دابینکراوە. لە مانگی ڕەمەزان و لە جەژنی قوربان و لە کاتی کەرەنتینەیا سەبەتەی خۆراکی بۆ 17697 خێزان دابینکراوە. لە هەردوو وەرزی پاییز و زستانا سووتەمەنی بۆ 5330 خێزان دابینکراوە. بە مەبەستی چارەسەرکردنی نەخۆشی هاوکاری 1648 هاوڵاتی نەخۆش کراوە کە هەندێکیان نێرراونەتە دەرەوەی وڵات. هاوکاری دارایی پێشکەشی 435 خێزانی کەمدەرامەت کراوە بە نۆژەنکردنەوەی خانووەکانیان یان دابینکردنی پێداویستی ماڵەکانیان یان هاوکاری دارایی بۆ هاوسەرگیری گەنجەکان. هەر لە ساڵی 2020 دا گروپی کۆمپانیاکانی قەیوان ڕۆڵێکی گرنگی بینی لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆڤید 19. بۆ ئەم مەبەستە بڕی یەک ملیۆن دۆلاری بەخشیە حکومەتی هەرێمی کوردستان بە مەبەستی دابینکردنی پێداویستیە تەندروستیەکان بۆ هاونیشتیمانیان. گروپی کۆمپانیاکانی قەیوان یەکێکە لەو گروپە کۆمپانیایانەی لە پارێزگای سلێمانی و کوردستانە، هاوکار و پشتیوان و هەماهەنگێکی زۆر باشی چینی نەدار و هەژار و خەڵکی لێقەوماوی پارێزگاکەمان و کوردستان و دەرەوەی کوردستانیشە. پشتیوانێکی سەرەکی حکومەتی خۆجێیە لە پارێزگای سلێمانی. لە ماوەی ڕابردووە. توانیویەتی پشتیوانێکی گەورە بێ لەم قەیرانە دارایی و ئابوورییەی لەم نەهامەتی و بێدەرەتانیەی بەسەر وڵاتەکەمانا هاتووە، بتوانێت بەشێک لە مەینەتیەکانی خەڵک کەم بکاتەوە، لە بەرامبەریشا دەرفەتی کار دروستکا، ئەزموونی تازە بێنێتە ناو وڵاتەکەوە بۆ ئەوەی کە زانستی نوێ، تەکنۆلۆجیای نوێ پێش بخا لە بواری پەروەردە، لە بواری فێرکردن، لە بواری خوێندنی باڵا، لە بواری پڕۆژە ستراتیجیەکانی وەکو نەوت، پاڵاوگەکان، ڕێگەوبان و ئۆتۆبان، دروستکردنی شاری نوێی نیشتەجێبوون و لە زۆر سێکتەری ترا توانیویەتی ڕۆڵی خۆی ببینێ، ئومێدەکەین لە ساڵی ئایندەشا بە هەمان میتۆد بۆ دەرفەتی دروستکردنی دەرفەتی باشتری کارکردن، بۆ پڕۆژەی باشتر، بۆ ئەوەی کە پارەی ئەم وڵاتە نەچێتە دەرەوە، بۆ ئەوەی گەشەپێدانی زیاتر لە وڵاتەکەمانا دروست ببێ، ڕۆڵی کاریگەر و بەرچاوی هەبێ وەکو لە ڕابردووە هەیبووە. ئێمە لە ئەمساڵا بە هەماهەنگی قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی هەڵمەتی سەوزکردنی شاخی گۆیژەمان ڕاگەیاند بۆ ئەوەی بتوانین ژینگەی وڵاتەکەمان و ڕووبەری سەوزایی و پاراستنی جوانی و سروشت و دیمەنی شارەکەمان و وڵاتەکەمان بپارێزین. بە سوپاسەوە یەکێک لەوانەی لە سەرەتای هەڵمەتەکەوە بەشدارییان لەگەڵا کردین و وایان کرد لەگەڵ کۆمپانیاکانی ترە هەنگاوەکانمان بە سەرکەوتوویی بنێین، گروپی کۆمپانیاکانی قەیوان بوون کە لە قۆناغی یەکەما 200 دۆنم سەوزەکەن و بۆ ماوەی سێ ساڵ پەروەردەیەکەن تا ئەو کاتەی ڕادەستی دامودەزگا دەوڵەتیەکان ئەکرێتەوە بۆ خزمەتکردنیان. خاوەن پێداویستیە تایبەتیەکان پانتاییەکی فراوانیان بەرکەوتووە لەو هاوکاری و کۆمەک و کارە خێرخوازیانەی گروپی کۆمپانیاکانی قەیوان دەیبەخشێتە هاونیشتیمانیان هەر لە دابینکردنی پێداویستیەکانیان یاخود سەبەتەی خۆراکی و سوتەمەنی و هاوکاری دارایی و چارەسەرکردنی نەخۆشیەکانیان. بە فعلی گروپی کۆمپانیاکانی قەیوان بە تایبەت لەم ساڵە سەختەی کە تێپەڕی، قەیرانی دارایی، نەبوونی مووچە و ڤایرۆسی کۆرۆنا، سەختی ژیان، نەبوونی کار، قەیوان بوو بە هیوایەک بۆ ماڵە هەژارەکان. قەیوان بوو بە سڕینی فرمێسکی کەمئەندامان. قەیوان بوو بە ڕەوینەوەی خەمی ماڵە هەژارەکان. ئەمە زۆر گرنگ بوو بۆ گروپی کۆمپانیاکانی قەیوان. تەبعەن لەم ساڵەی کە تێپەڕی هەزاران خێزان نان نەبوو بیخۆن. بۆیە قەیوان کارێکی کرد بوو بە پڕکردنەوەی سفرەی ماڵە بەتاڵەکان. قەیوان بوو بە پڕکردنەوەی گیرفانی گیرفانە بەتاڵەکان. قەیوان بوو بە گەرمکەرەوەی ماڵە سارد و سڕەکان. من سوپاسیان ئەکەم، ئێمە زۆر قەرزاری ئەوانین و لەگەڵ ئەوی کە هیچ یاسایەکیش نییە ئەوان ئیجبار کا بۆی کە خزمەتی خەڵکن، بەڵام ئەوان یاسای ئەوان ئینسانیەتە، مرۆڤایەتییە، دۆستایەتییە، خۆشەویستییە، ئەوان بەر لەوەی بازرگانی بکەن کاری ڕەوشت بەرزی ئەکەن، ئەوان بەر لەوەی کار بازرگانی کەن کاری مرۆڤ دۆستی ئەکەن، مرۆڤ بوون و ژیان دۆستی لای ئەوان هەموو شتێکە، ئێمەش ئەبێت تەقدیری ئەوەیان بگرین. هاوکاری و کۆمەکەکانی گروپی کۆمپانیاکانی قەیوان جگە لە سەنتەری شارەکان، قەزا و ناحیەکان و گوندەکانیشی گرتۆتەوە. هاوکارییەکان دابەش بوون بەسەر زۆربەی بوارەکاندا، بەڵام بەرزکردنەوەی بژێوی ژیانی هەژاران و باشترکردنی تەندروستیان زۆرینەی هاوکارییەکانی پێکهێناوە. گروپی کۆمپانیاکانی قەیوان لە ماوەی کارکردنی من لە ئیدارەی گەرمیان و ئاشنا بە کارەکانیان بووم لە زۆر سێکتەرا قەیوان توانیوێتی ڕۆڵی باش ببینێت بۆ خزمەتکردنی خەڵکی ناوچەکە و بەتایبەتی کەم درامەت و هەژاران و بێسەرپەرشتان، لە بواری پەروەردەشا ڕۆڵی باشیان هەبووە، چەند جارێک هەستاون بە دابینکردنی کەلپەل و پاڵتاو و قەمسەڵە بۆ مناڵی کەم درامەت و هەژار و دوور و نزیک ئاگەدارم لەوەی کە لە ڕێی ڕێکخراوەکانەوە توانیونە ساڵانە مەبلەغێکی زۆر پارە بگەیەننە ئیدارەی گەرمیان، خۆم یەکێک بووم لەوانەی کە ئەو ئەرکەم پێ سپێدرا کە بتوانم بەسەر سەرجەم ناوچەکانە کەلار، کفری، خانەقین و ناحیەکانی سنووری ئیدارەی گەرمیان دابەشی بکەین لە ڕێی قایمقام و بەڕێوەبەری ناحیەکانەوە و لە مەجالی تەندروستیشدا توانیویانە بە شێوەیەکی باش وەکو پێویست هاوکاری بگەیننە دام و دەزگا تەندروستیەکان بە دابینکردنی پێداویستی و کەرەستە پزیشکیەکان و هەروەها دەرمان و لەو جۆرە بابەتانە. سەرەتا دەستخۆشی لە کۆمپانیای قەیوان دەکەم بۆ ئەو کارە خزمەتگوزاریانەی کە پێشکەشی کردووە و دەستخۆشی لە کاک شێخ فاخیر و ستافەکەی و کارمەندان و برادەرانی کۆمپانیاکە دەکەم کە بۆ ئەو کارە خزمەتگوزاری و خێرخوازیانەی کە لە دەڤەری ڕاپەڕین و لە هەموو کوردستان دەستیان پێکردووە و ئەنجامیان داوە. لە لایەکی ترەوە لە کاتی قەیرانی مووچە و لە هەروەها لە لایەکی تریشەوە پەتای کۆرۆنا کە تەنگی بە وەکو شوێنەکانی تری کوردستان و وەکو دەڤەرەکانی تر وەکو شارەکانی تر تەنگی بە هاوڵاتیان هەڵچنی بوو خۆشبەختانە کۆمپانیای قەیوان لە ڕێگای ڕێکخراوە مەدەنیەکانەوە توانی خۆراک سەبەتی خۆراک بگەیەنێتە زوربەی زۆری ئەو ماڵە هەژارانەی کە کەمدەرامەت بوون لە دەڤەرەکەدا و چاوەڕوانی زیاتریشیان لێ دەکرێت بۆ هەنگاونانی زیاتر بۆ ئەوەی خۆراکی زیاتر بگەیننە ئەو خەڵکە هەژار و کەمدەرامەتەی کە ڕووبەڕووی بێکاری بۆتەوە. هەر لە ڕێگای ڕێکخراوەکانەوە هەم سووتەمەنی ناردووە بۆ ئەو ماڵە هەژار و کەمدەرامەتانە و هەم دەرمان و پێداویستی تریشی لە ڕێگای ڕێکخراوەکانەوە ناردووە گەیشتووەتە بنکە تەندروستییەکان و ئەو شوێنانەی کە پێویستن بە هەروەها مەعنین بە ژیانی هاوڵاتیان و بۆ زیاتر بەرەوپێشبردن و سەرکەوتنی هاوڵاتیانی دەڤەری ڕاپەڕین. گروپی کۆمپانیاکانی قەیوان وەک چۆن ڕاستەوخۆ هاوکاری پێشکەشی هاونیشتیمانیان دەکات، لە ماوەی ساڵی 2020 هاوکاری پێشکەشی دەیان دامەزراوە کردووە کە ڕاستەوخۆ خزمەتگوزاری گشتی پێشکەش دەکەن. فەرمانگەکەمان لە بەرواری 21 ی دەی 2020 کرایەوە بەڕووی هاوڵاتیاندا لە قەزای ماوەدا لە کاتێکی سەختدا لە کاتێکی ناهەمواردا کە باری دارایی هەم حکومەت هەم هاوڵاتیان لە بارێکی سەختدا بوو و دابینکردنی کۆمەڵێک پێداویستیمان ئەویست کە ئەرکێکی زۆر بوو لەسەر بەڕێوبەرایەتی. بە خۆشحاڵیەوە دەستی هاوکاریمان بۆ بەڕێز شێخ فاخر بەڕێوبەری گروپی کۆمپانیاکانی قەیوان درێژ کرد، بەڕێزیان بە خۆشحاڵیەوە سەرجەم پێداویستی و کەلوپەلەکانیان بۆ دابین کردین، ئێمەش توانیمان فەرمانگەکەمان بەڕووی هاوڵاتیاندا بکەینەوە لە قەزای ماوت. کردنەوەی فەرمانگەی کارتی نیشتیمانی ماوەت لە قەزاکەدا کاریگەریەکی زۆری هەیە، پێگەیەکی باشی هەیە لەبەرئەوەی سەرجەم هاوڵاتیان پێویستیان پێی ئەبێ، سەرجەم هاوڵاتیان ڕووی تێ ئەکەن، ئێمە توانیمان ئەو فەترەی کە فەرمانگەکەمان داخرابوو قەرەبووی ئەوە بکەینەوە بۆ هاوڵاتیان، ئەمەش بە هیمەتی بەڕێز شێخ فاخر گروپی کۆمپانیاکانی قەیوان، سوپاس و پێزانینی زۆرمان هەیە بۆ بەڕێزیان کە هەردەم هاوکاری خەڵکی کەمدەرامەت بوون، هاوکاری حکومەت بوون، هاوکاری سەرجەم فەرمانکان بوون، هاوکاری سەرجەم چین و توێژەکان بوون بێ جیاوازی، جێگەی خۆشحاڵییە کە پاڵپشتێکی باشی ئێمە بوون، دووبارە سوپاسیان ئەکەین، هەر سەرکەوتوو بن. یەکێک لەو پڕۆژە گرنگانەی کە گروپی کۆمپانیاکانی قەیوان لە ساڵی 2020 لە ئەستۆی گرت، دروستکردنی باڵەخانەیەکی نوێی سێ نهۆمی بوو بۆ نەخۆشخانەی دکتۆر جەمالی فێرکاری مناڵان. پڕۆژە خێرخوازیەکانی قەیوان خزمەتێکی زۆر زۆر گەورە بە شاری سلێمانی ئەکا، ئێمە هیوادارین بەردەوام بن و هاوکار بن، چونکە خۆتان ئەزانن ئەگەر حکومەت لە ئێستایا ناتوانێت وەک پێویست پڕۆژەکان بەجێبەجێ بگەیەنێت، بۆیە ئەم کارە خێرخوازانەی قەیوان ئەچێتە خزمەتێکی زۆر زۆر گەورەوە هەم بۆ نەخۆشخانەکەی ئێمە هەم بۆ تەواوی شاری سلێمانی. بە تەواوبوونی ئەم پڕۆژەیە نەخۆشخانەکەمان ئەچێتە قۆناغێکی زۆر زۆر تازەوە کە ئەکرێ خزمەتێکی زۆر زۆر گەورە بە منداڵانی سلێمانی بکرێ. بەڕاستی کۆمپانیای قەیوان ئەمە یەکەم پڕۆژەی نیە کە بۆ نەخۆشخانەکەی ئێمە ئەیکا، پێشتریش پڕۆژەی هەبووە بە دروستکردنی بینایەک بۆ بەشی منداڵی تازە لەدایکبوو. ڕێکخراوە مرۆیی و خێرخوازییەکان لە هەرێمی کوردستان لە ماوەی ساڵی 2020 دا ڕۆڵێکی گرنگیان بینی لە گەیاندنی هاوکاری و کۆمەکەکانی گروپی کۆمپانیاکانی قەیوان بۆ خەڵکی کەمدەرامەت و هەژاران، لەم ڕووەشەوە ڕۆڵی گروپی کۆمپانیاکانی قەیوان بەرز دەنرخێنن. گروپی کۆمپانیاکانی قەیوان هەر لە سەرەتای کێشە و گرفتەکانەوە بەڕاستی لە قەیرانەکاندا ئاگاداری هەڵەبجە و سنووری پارێزگای هەڵەبجە بووە. خۆشبەختانە لە هەموو بۆنەکاندا لە مانگی ڕەمەزاندا هاوکاری ناردووە و هەروەها هەڵەبجە هۆڵی بۆنەی نەبوو هۆڵێکی بۆنەی جوانی دروست کردووە کە ئێستا سوودێکی زۆری لێ ئەبینرێ و دواتر لە نۆژەنکردنەوەی کۆگای دەرمانی هەڵەبجەدا دەستی باڵای هەبووە و لە کاتی کەرەنتینە و کرۆنادا بەڕاستی گروپی کۆمپانیاکانی قەیوان هەردەم چاوی لە هەڵەبجە بووە بە کۆمەک و هاوکاری و لە زستانیشدا بە ڕێژەیەکی زۆر باش 20 هەزار لیتر نەوتی بۆ ئەم سنوورە دابین کرد بۆ فەقیر و هەژارەکان و هەر لە قەیرانەکانی تریشدا قیرتاسیە و جانتا بۆ بەشی پەروەردە لە هەموو بوارەکاندا کۆمپانیای قەیوان بەردەوام چاوی لە سنووری پارێزگای هەڵەبجە بووە و تەمەنا دەکەین بەردەوام بێت لە کارە خێرخوازی و با کارە باشەکانیدا. لە زمنی ئیش و کار و چالاکیەکانماندا بە تایبەت. لەگەڵ گروپی کۆمپانیاکانی قەیوان هەماهەنگیمان هەیە، لە زمنی ئەو هەماهەنگییە هاوکارییەکانیان بە بەردەوام لە ڕێگای ئێمەوە هەم لە ئیدارەی ڕاپەڕین گەیشتووە بە دەستی خەڵکانێکی خاوەن پێداویستی بە کۆمەڵە خەڵکی هەژار و کەم دەرامەت ئەوانەی کە ئێمە ئیسفادەمان لێکردووە وەکو خەڵکی ئەو ناوچەیە لە گروپی کۆمپانیاکانی قەیوان بە خۆشحاڵی و بە شانازییەوە دابینکردنی پێداویستی خواردن و جل و بەرگ و سوتەمەنی و زایدن بۆ هەموو ئەو شوێنانەی کە ئێمە وەکو ڕێکخراو سەردانی ناوچەکەمان کردووە هەم لە گوند و لە نەحیەکاندا خەڵکێکی زۆر سوودی لە پێداویستی خوێندن بینیوە ئەو تەڵەبان ئەو خوێندکارانی کە هەژار و کەمدەرامەتن بە تایبەت ئەوانە سوودێکی زۆریان لە مەسەلەی پێداویستیەکانی خوێندن بینیوە بە جلوبەرگ و قرتاسیەشەوە. گروپی کۆمپانیاکانی قەیوان وێنایەکی جوانی هەیە، ئینسان ناتوانێت نکۆڵی لێ بکات لەوەی کە بەردەوام لە پڕۆژە و لە خزمەتگوزارییەکانی بەردەوام. هەمووان پێزانین و سوپاسگوزاریان هەیە بۆ ئەو دەستە ئەمین و بەخشندەیەی گروپی کۆمپانیاکانی قەیوان کە لە زۆرینەی کۆڵان و گەڕەک و لادێ و شارەکاندا دەبینرێت و هاوکاری و کۆمەک دەبەخشێتە خەڵکی کەمدەرامەت و هەژاران، ئەمەش واکات گروپی کۆمپانیاکانی قەیوان لە کارە خێرخوازییەکانی بەردەوام بێت.